یاخوا بەخێر بێی. دەست ماچ دەکەم مام سەعید وەزعت کۆ تو؟ وەڵاهی بە تەمام باش دەبی ئیشاڵا. وەزعت کۆ ئومورت؟ وەڵاهی وا ماینە لەگە دەڕۆین و. خۆش بیا خۆش ئەوە دەزانی چیە؟ یەعنی ئەمن تازە بزانم بابم لۆ ئەوەندە توی خۆش دەویست. هەموو جارێ دەیگۆ کورە کوڕم ئەگەر سوتفەیە ئارێ وەڵای دەیگۆ دەرێ سوتفەیە ئەگەر مردم هەموو جارێ دەیگۆ دەیگۆ هەر ئیشەکت ویست شتەکت پێویست بوو بڕۆکن مامت سەعیدی وەکی مامتە. ئەی قسەی. دەیگۆ لە شەڕی فەلەستین سێ جار بریندار بووی مامنی قورتار کردیە. قسەی تی ڕاست دەکات. دەیگۆ ئەوها لەسەر پشتەی دەکرد. یاڕەبی خوا عەفوت کە یاڕەبی پیاوی چاک بوو پیاوی چاک. وەڵا منیش دوونێ تووشی مشکلەکی زۆر گەورە هاتم. خوا نەکا لۆ؟ ئا وەڵا ئەوە خولام کەرەکت هەیە گچکەی ئەوەندەیە. خوا عەمر درێژی ئارێ وەڵا خۆش بێ ئاخۆ لەگەی حازریان بردمە دختۆری. کاکە ئەولا بینە و بەردە ئیشاعەمان گرت کا گوتیان وەڵا عەمەلیاتی هەیە. ئۆپ. عەمەلیات کۆتم دختۆر چاوەکەم کورە وەڵا لە دەستم نییە. گوتی کاکە بە عەمەلیات نەبی چا نابی. هەق. تەحویل ئێوەیان کرد خەستەخانەی ئەهلی. چوومە وێندەرێ دەبینم داوای حەف وەرەقەی دەکەن. حەفت وەرەقە؟ ئەز بە کڕی بەگەکم لێدا ئەتمە دەری. هینامەوە بردم لە خەستەخانەی ئی خۆمانی حکوومەتی داخیلم کرد. وەڵا کاکە گۆتیان کاکە ئاگات لێ بی نەوەک ئه خین و مینتان بوێ. ئا وەڵا وەچی وەم کرد گۆتیان کاکە خینت دەوێ و ئێ وردە مەسروفت دەوێ و تەقریبا حسابم کرد 100 هەزارەکم دەوێ. ئێ ئەمنیش وەڵای بەو دەمەی لە دەستم نییە چ بکەم چ بکەم چ بکەم ڕاست وەسیەتی بام بە بیرماتەوە هەر ڕۆکن مامە سەعیدی ئەوجا هاتی مەکنەت و هەر هەتا دوو ڕۆژێ گە دەستم بگری مندارە یعنی لە خەستەخانەیە بە خۆت دەزانی فلسەکیشم نییە ئێ معاشم وەرنەگرتە جار. ئەوجا؟ ئەی ئەوجا وەڵا گۆتم ئەگەر ئیمکان بێ ئەوها 100 هەزارەکم بدەی هەتا دوو ڕۆژان ئەوە هەتا شڕە معاشەکەی وەردەگرم. ئەوە 100 هەزار. ئەی ئەوجا 100 هەزارم بدەیێ لە بە مەسروفی خەستەخانەی ئێستا یعنی بەو دەمەی لە دەستم نییە هەتا ئەو معاشەی وەردەگرم. ئێ کورە کوڕم وەڵی ئەم ژوهان نیتم یعنی بە خۆت دەزانی ئەمە شتێکە و لێکەی دوکانەکەی دەکەم ئەو وردە وردە شتی دەینم و دەفرۆشم وا دەچی بە قەرز دەینم وا دەچی ئەوە دەکەم وەچی دەفرۆشم پارەکەیان لە بۆ دەبەم و ئا لەو دەرە لەو شتۆکانە دەکەم وەڵی ئەم ژوهان نیتم وەڵی وێ ئەم لەگە بابت وەچی برایان بووین بەس وەڵی وەسێتێکی خراپی کرد ئەمش وەزم خراپە بڕێک وەزم خراپە ئارێ وەڵا. وەڵای مام سەعید بام ئەوەندە مەعتی دەکردی دەیگۆ ئەوەندە سەخیە ئەوەندە سەخیە دەیگۆ چما سێرەک و پوشکەکی لەکن یەکە دەیگۆ ئێ خابیرە خۆ ئەو هەش هاتیمە کرد مامێ خۆم ئەو هەموو وەسیەتەی کردێ بابم خۆ بەتەمانی مام سەعید بەدەست بەتالی ڕەوانم کەی بچم لە دەرگەی کێ دەم ئاخر بەس تێبنەم. ئێ کورە هەبی خۆشە خۆش بەس وەڵاهی جار وێ پیاو دەکەوتە ناو ئەمری واقع. چاوەکەمی مام سەعید بەڵکو قوربانت دەبم ئەوە یانی منداڵە منداڵ یانی لە کێ بیرم پارێ بابا. کراسمەی ڕۆژی سیسرکە خوارتی نیتم بکە. کورە چ بکەین کوڕم کوڕم ئەوە نییە لە دوکانی ئەوها لەوانەیە لە ناو دەخیلۆکەی لەوانەیە ئەوها دەوری نۆهەت هەزارەک 100 هەزارەکە بی وەڵا ئەگەر یاوت دەمێ. سەتەکە بی باش ئەگەر نۆتەکە بی لەوانەیە بڕێک وەزع شەڕ بی. خوا ئەرێ وەڵا. ئێ دە بە تەمای خوا وەڵای نازانم نۆهەتە سەتە 95 نازانم. ئەگەر سوتفە نۆت بوو نۆت بوو یانی دەور و جیران ئەو دوکانە و دوکانە سەتەکەم لۆ تەواو بکە. باشە باشە خوا کەریمە سەتەکە لۆ تەواو دەکەم. وەڵا بابم بەلاش نەیدەگۆ کە زەلامە ئەمما زەلام نەک گەمە. بەس دەزانی چیە بەس دەبی گەلە زوو لۆم بینێوە. مام سەعید سبەی نا دووسبەی ئەوا دێمەوە ئێرە کوو بە ئیحتراماتیم ئەوا بە ئیحترام پارەکە لۆ دەینمەوە. ئێ دە باشە وەڵا ئەگەر بە بابی خۆت چووبی دەبی ئەوها بی ئەگەر هەر بە بابی خۆم چوویمە قەت باسی نەدەکرد نەدەگۆ کوڕەکمە یا عەینەن بە من دەچی. نا وەڵا بەس بە خۆی گەلە پیاوانە بوو کۆشی شتەکە ئەوە دەبوو. یەعنی نیە و مەوعیدی خۆی دەگەیاندە جێ. ئەوجا تۆ هیچ غەمت نەبی ئێستا کەی نێدەم دەیێ؟ ئەوجا ئەڵعام با بچین لە ناو دوکانۆکەی دە دەخیلۆکەی دە دەمێ. وەڵا مەمنونیشت دەبم. دەبڕۆ باش. زۆر مەمنونیشت دەبم. دەبڕۆ. ئەتوو وەرە برێ ئەتوو وەرە برێ هات قەردی هینا لەکنی بردم بە چەند بە خۆش قسەیی و بە بابم ئەوها بابم ئەوها گۆتی لۆ دوو ڕۆژە باشە باش ئەوە بۆ دوو مانگ باشە دوو ڕۆژ لە چێ دوو مانگ لە چێ وەڵاهی ئەگەر پیاو خێرێ ناکا دەرێن کابرا خێرکەر نیە ئەگەر خێرێ دەکا دەبێ ئەوها بکەوتە دەرکار. دەوەرە خوشکم وەرە دەوەرە ئەرێ ئەتوو پیاوەکەت لە مارەیە؟ نەوەڵڵا. ئەدی لە چێیە؟ وەڵا چوە دەرێ. ئێ باشە باش ئەدی نەیگۆ دەچمە چێ؟ نەوەڵڵا نازانم. ئێ دە باشە پێی برێ ئەگە هاتەوە برێ ئەوە مام سەعید هاتبوو لە بۆ 100 هەزارەکەی. برێ ئەو 100 هەزارەم لۆ بینتەوە ئەمنیش ئەوە دوکانۆکەم ڕاوەستایە بە بێ ئەشیا. ئەمن گۆتی لۆ دوو ڕۆژان. سەر چاو مام سەعیدێ با بێتەوە. دە باشە دەی دە بڕۆ. پاک وەڵاهی ئەلعان دەرێی درم قەنەعات ناکە دەرێی لە مارێیە هەن بە کزی گۆتی نا لە مارێ نیا من دەترسێم لە مارێ بی. پیاو عەیبیشە سەر بە مارێ خەرکی دابگری لا حول ولا قوة الا بالله. سلام علیکم. علیک السلام مام سعید. مام سعید. بەرێ. ڕاوەستە. مام سعید کوی؟ وەڵاهی بە تەمای خوای باش دەبی ئینشاڵا. باش مایە؟ ئەوە لە چێن دەرێ دێیەوە؟ بە خۆت پێ ناچێ ئەوڕۆ وەزعت تەواو بێت. وەڵاهی کاکە چ برێم ئەوە هەتا کرد مارێ عەبۆی چوو. کورە ئەوە کاتی خۆی هات خۆی بە مارێ داگرت کاکە هەرچی یەک جولەکەی پاڕاوە گۆتی ئەوە مندارم لە خەستەخانەیە و عەمەلیات دەکرێ وەلا بە دوسێ قسەی عەلەق و بەلەق ئەمنیش 100 هەزارۆکەم هەبوو لە دوکانێ وەلا لە دەخیلۆکەی دامێ. گۆتی دەچم منداڵان پێ عەمەلیات دەکەم. دەی خوا خێرت بنووسێ ئێ. کورە خوا خێرم نەنووسیە لێ وەڵا. لۆ چ بووە لۆ؟ نا وەڵا بریاوم نەکردبایە ملم بشکابایە. لۆ؟ وەڵا دامێ گۆتی لۆ دوو ڕۆژە ئەوە دوو دانە مانگە نەهاتەوە. ئەلعانە چنێ چوومە مارێ لە دەرکەمدا پیرێژنەکە هاتە دەرێ گۆتی وەڵا لە مارێ نییە. مام سەعید باوەڕت هەبێ خۆپێشینان دەڵێن دەڵێن قەرز دوو ماڕان ئاوەدان دەکاتەوە بەس وەڵڵاهی ئێستا وای لێ هاتیە دوو ماڕان کاول کە وێرانی کە دەزانی لۆ؟ هەن بە خۆشی دێتە کنت، هەن بە ڕێک و پێکی دێتە کنت، بە دوو قسەی خۆش و چەور و ئەم لاولا پارەکەت لێ وەردەگرێ. بەس بردنی هەیە بەس هێنانەوەی نابێ. زۆر سەیرە ئەو خەڵکە نازانم لۆ وای لێ هاتیە. دەی خوا ڕەحمت پێ بکا ئینشاڵا لە بۆت دەگەڕێنێتەوە. ئەوجە دەرێم کاک مەعمەر لۆ نایە ئەگەر ئەتوو لە دەستت هەیە ئەو 100 هەزارە بێ و دوایە لە خۆ لە عەبۆی وەگرێوە. ئەجا باشە ئەخۆ ئەمن نەمدایت و لۆ ئەمن بتدەمێ مام سەعید. وەڵاهی گۆتم ئێ ئەگەی تو زیادان بەشکم دەچم هەندەک شەکەراتۆکە و مەکەراتۆکەی پێ دەینم لۆ دوکانی. ئەتۆ دەزانی چیە لێرە بە دوا قەرزت دایە هەر کەسێکی باش بیناسە ئەوجا بدە دەستی. هەروا لە دەستی مەکە بڵێ خوا حافیزت بێ ئەوە نابتە خێر ها ئەوە بوو بە شەڕ باشە. ئەو جارە با بێتەوە دەستم خوا کەریمە لەو جارەشکە ئەمن و جارەشکە ناماقولی ئەوها خوا حافیز. ئامانەتی خوای بی سەر چاو. یاڕەبی خوایە بەس ئەوڕۆ کەس نەمبینی ئەمن زۆر دەچێم تووشی ساحێب قەردەکی بم ڕاست بم کاتە فریم لەناو ئەو جادەی ماشەڵا دنیام کرد تەقەر دنیا و بنیام کرد تەقەر چما دەوێرم لە جادەکی بە ئیسراحەت بگەڕێم بەس ئەو جارە قوردار بم خوایە بەس ئەو جارە ساحێب قەرد نەمبینی جوچکەکی ئەوەندە ماوەکانت کە خەزورم دایتێ من ئاو جوچکەی گەورە بی ببتە مریشک ڕاست دەکەم بە خێر خێری مەولودی پێغەمبەری بەس قورتار بم بەس بگەمە مارێش یەکسەر بە پیرێژنەکەم دەرێم دەرێم کاکە وەی هات برێ لە مارێ نییە چوویتە دەرێ هەر نەگەڕایتەوە بەس ئەو جارە قورتار بم. ئی بابە ڕۆ ئەو کێیە؟ نا ئەوە هەو نییە ئەو نییە. ئەتوەرە بزانێ ئەتوەرە بزانێ کو ئەو بووتە سوار و ئەمنیش بوومە پیادە هەر پێم کرا ئەو ڕێی بکوتمەوە بڕۆ لۆ مارە عەبۆی وەرەوە لە مارێ نییە خوایە ئەو جارە لە مارێ بەس لە مارێ بیگرم بەخۆم دەزانم کو لێ وەردەگرمەوە. مام سەعید کورە کراسکە عەبۆ. کورە ئەوە تەعەبۆ. ئەوە ئەو یەک دوو ڕۆژەی ئەو یەک دوو ڕۆژەی نییە قوڕعەکەم کردیە قەولە پارەکەم لۆ دەرچی لۆ دەینمەوە. کورە قوڕعەی دەکەی ئەی کار خاچیارێ وەڵا ئەتوو نەتگۆ لۆ دوو ڕۆژان. ئاخر قوڕعەکە تاخیر بوو. کورە ئەتوو پیاوی. قوڕعەکە تاخیر بوو گۆتیان بەس سەبرەکی بگرە زیاتر دەبی. کورە ئەمن پرسیارم کرد ئەتوو منداڵت هەر عەمەلیاتیش ناکرێ هەر نەخۆشیش نییە ئەتوو ئەو بوختانە و درۆ لۆ. ئاخر جای لۆ عەمەلیات ناکرێ هەتا پارەکەم برد مرد. مرد. کورە مام سەعید ڕاوەستێ ئەوە چ دەکەی ئەتوو کاکە لۆ لەو کابرایە دەدەی ڕاوەستێ تاوەکەم ئەوە مەسەلە چ تێبگەین وەلا زامن گول لۆ بەشەڕ دێ چیە مەسەلەکە؟ ئەوە 100 هەزار قەردارمە مەقسەدم ئەمە ئەمن قەردارم ئەمە قەرداری تومە ئەمە قەرداری تومە. کاکە مام هەمزە ئەوە هات نییە خۆی هاویشتە مالێ گۆتی مندارۆکەم نەخۆشەوە عەمەلیات دەکرێ گۆتی وەڵا هەندێک پارەم بدێ ئەمن برادەرێ بابی مەقەدیم گۆتم کاکە قەیدی ناکە دەدەمێ لەبەرەوە لەبە خاترێ بابت بەس بەخۆ دەزانی ئەم ژنیتم ئی دوکانۆکەیە لەناو دەخیلۆکە هینایتمە دەرێ دایتمێ وەڵای هەر خۆتە گۆتی لۆ دوو ڕۆژە بە مام هەمزەی برێم ڕۆیشت ئەو بۆ سوار و ئەمنیش بوومە پیادە کەتمە دووی ئەوە دوو مانگە دوو مانگ و سێ ڕۆژی تێپەڕیە. کاکە پا لەوەی قەل کردیە؟ پا لەوەی قەل کردیە؟ ئەی لۆ نایدەیەوە؟ ئەی لە دەستم نەبووە. ئەو جا ئەم چی لێ بکەم؟ نەمبووە نا. خەڵکینە لە دێر زەمانەوە قەرز و قەرداری هەر بووە. چونکە قەرزاری دوو ماڵی ئاوەدان دەکاتەوە وە خێرەکی زۆر گەورەیە ئەو کەسەی کە موحتاج بی و پێویستی بە پارە بی ئەو کابرایە پارە بداتێ خێرەکەی قەت تەواو نابی بەڵام لە کۆمەڵگەی ئێمە هەندێک کەس هەیە پارەی قەرز دەکا و لە وەختی خۆی ناینتەوە جا داواتان لێ دەکەین ئەگەر پارەتان لە یەکەکی قەرز کرد لە کاتی خۆی لۆی بەنەوە مەسەلەکی کوردیش هەیە دەرێ لە بردنێ خاتوونە بەس لە هینانەوەی مەیموونە.